ماوەی زیاتر لە دوو ساڵە قەیرانێکی سەختی دارایی بەرۆکی هاوڵاتیان هەرێمی کوردستانی گرتووەتەوە. تا دێت ڕەوش و گوزەرانی هاوڵاتیان ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت. ئەم هاوڵاتیانش بۆ دابینکردنی بژێوی خێزانەکانیان لە نێو ئەم خۆڵ و خاشاک و پاشەڕۆی ماڵاندا دەگەڕێن بۆەوەی ئێواران کەچوونەوە سکی منداڵەکانیان تێبکەن. وڵات سەعات شەش بەیانی تێ بەڵێ وڵات هەتا ئێوارە دەوری خۆراوە ئەلا وڵا نانی نۆڕۆی لێرا خۆی دەستمان ناڕوە خەریکی ئەم بەزمینە و بەخوا ساڵێکە من هەمە عێرا و ئەمە ئیشەکەمەوە بڕێ مناڵەمەێ و خانی کرێ و قوتو و تەنەکە و ئەمە ئەشکاڵی ترەوە تانەیچنین و کارکردن لەم شوێنەدا مەترسیدارە چونکە هیچ مەرجێکی تەندروستی نییە. ئەوانەشی کە لێرەدا کار دەکەن بەشێکیان ئەو عارەبانانن کە بەهۆی یاوارەبوونەوە ڕویان لە ئەرێمی کوردستان کردووە. ئانی عەلی منچە لەولا ئەو هادا مەکانوانی شقل ماکۆ من ناوم عەلیە و خەڵکی جەلولام لێرەدا کار دەکەین لەبەرەوەی هیچ ئیشوکارێک نییە کە ڕستەکان دەبین لە حیسناعەکە لەوێ دەیفرۆشین بەڵام بژێوی ژیانیشمان دابین ناکات. ئەم دوو کەڵەش هەمووی دەزانین زەرری بۆ سەر تەندروستیمان هەیە بەڵام ناچارین لەبەرەوەی بە دوای بژێوی ژیانمان دەگەڕێن. منداڵانیش بێبشتین لەم جۆرە کارانە. ئەوەی دەبینێت چەندین منداڵ لەگەڵ باوک و براکانیان هاتوون بۆ کارکردن وە خۆیان دەڵێن بۆی کارکردنەوە لە خوێندن بێبش بوون. زباڵە کۆغین وڵە وەلباو مایژەغین زباڵە کۆغین و لەوین لە حیسەناعەقەیشە ئەفرۆشین دەری ناغا بۆمان توش نەخۆشیارینە ئەو وەڵا دەرمیان قەت لە بەڕێی لە ناپارییە چی بووین ناڕوم وەڵا خۆم ناڕوم. سەختی ژیان و قەیرانەکان وای لە هاوڵاتیان کردووە کەم هاوڵاتیانە بە دوای ئۆتۆمبیلەکانی شارەوانیدا ڕادەکەن بۆ ئەوەی کەرەستەیەکی لێبدۆزنەوە لە بازاردا بیفرۆشت و بژێوی ژیانی ماڵ و منداڵیانی لێدابین کات. دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگە گەرمیان.